بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلقه محمد الأمين وعلى آله وصحبه أجمعين أما بعد اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. بەڕێزان السلام علیکم و رحمة اللە و برکاته. هەلە باب صلاة الجمعة هەر لەوێ ماین بدایەتی کەمێکمان باس کرد مەسەلەی فەرضیەت و چ کاتێک فەرض بووە و حوکمەکەشمان باس کرد کۆتمان فەرض العینە و لەسەر چێ واجبە. دەرسی ڕابردوو چەند سەترێکمان خوێند دەفەرموێ انما تتعین واجب دەبێتن لەسەر چێ علی کل لەسەر هەموو ئەو کەسانەی کەوا موسڵمان بێ موکەلەف بێ موکەلەف یعنی بالغ بێ و عاقل بێتن و حوڕ بیتن ذکر بی نێر بی مقیم بی نابێ مسافیر بێ بلا مرض و نحوه نابی نەخۆش بی یان وەکو نەخۆشیش بە هەمان شت ئەوانە لەسەریان نیە. و هەروەها ولا جموعە معذور معذور بمرخص فی ترک الجماعە ئەو باسمان کرد بۆ دەرسی ڕابردوو. هەروەها جومعە لەسەر ئەو کەسەی نییە کە عوذری هەیە لە بۆ ئەو کەسانەی کە جەماعەتیان لەسەر نییە. دەرباسمان کرد کەوا گوتمان عوذری عام و عوذری خاص هەیە لە صلاة الجماعەت لەوێ باسمان کردیان. بە هەمان شتیش جومعەش لەسەر وان نییە. و هەروەها والمکاتب یعنی عەبدێک کەوا کیتابەتی لەگەر سەیدەکەی خۆی کردیە بە هەمان شت لەسەرویش نیە. وکذا من بعضه رقیق علی الصحیح لەسەر ڕەئی صحیح ئەو کەسەش کەوا هەندێکی بەندەیە و هەندێکی ئازاد کرا ئەوەشیان لەسەری نیە. و هەروەها من صحت ظهره صحت جمعته هەر کەسێک نوێژی ظهرەکەی دروست بیتن جومعەی نوێژی هەینیشی بە هەمان شت بۆ دروستە. وە هەروەها وله ان ینصرف من الجامع ئەو کەسەی کەوا بۆ نمونە جومعەی لەسەر نیە وەکو برێن منداڵە یان عەبدە یان ئافرەتە یان مسافرە ئەوانە دەتوانیتن یعنی پێش ئەوەی کەوا دەست بە نوێژ بکرێتن له ان ینصرف من الجامع دەتوانێت لە مزگەوت بڕوا بچێتە دەرێ تەنها نەخۆش نەبی وە هاوشێوەی نەخۆشیش لەبەرئەوەی نەخۆش ناخۆشیەکە ئەوەیە کە بگاتە جێ ئێستا ئەو گەیشتە جێ پێویست بەوە ناکات تازە بڕواتن بۆی نییە دەربچیتن بۆیە دەفەرموێ فیحرم انصرافه ئەوە ڕۆیشتنەکەی حەرامە ان دخل الوقت خاص ئەگەر داخلی وەقتەکە بوو وەقتەکەش کەوا زەوالە الا ان یزید ضرره بانتظاره مەگەر دانیشتنەکەی بمێنێتەوە زەرەری پێ بگاتن ئەوە لەو شێوە لەو حالەتەی ئەویش بۆی هەیە بڕواتن. ئێستا گەیشتینە ئەو عیباڕەتەی دەرسی ئەمڕۆمان لێرەیە دەفەرموێ وتلزم الشیخ الهرم والزمنە ان وجدا مرکبا هەروەها لازمە واجبە لەسەر ئەو پیاوەی شیخ یانی کەسێک کە چووبێتە ناو تەمەن. لێرە بەڕێزان لە هەندێک کوتوبی فقی دەفەرمن من جاوز الاربعین هەر کەسێک لە چلی لایدا دەبێتە شەیخ. زۆرمان دەگرتەوە. ئێ هەڕەم یان هەریم هەریم ئەو کەسە ینی تاچ بدە ناو تەمەن تا بە ساڵاچووی زەمین ینی کەسەی پەککەوتوو هەیە پەککەوتووە. بەڵام ئەو دوانەش هەردووکیان لازمە لەسەریان نوێژی جومعە بکەن ان وجدا مرکبا ئەگەر هاتوو پێڕۆیەکیان هەبوو جا پێڕۆیە سەیارەی خۆی بوو بە کرێ گرتبووی یان پێیان دابەوە ئەگەر ئەو شتانە هەبوو مادام سەیارەی هەیە پێڕۆی هەیە پێ بگاتە مزگەوت لازمە لەسەری کە ئەوە بچی نوێژی جومعە بکا بە مەرجێکش ولم یشق الرکوب سواربوونی ئەزیەت و ئازار نەبی بۆ کەسەکە دەبینی کەسەکە پەککەوتوێکی زۆر ناخۆشە یانی دەبینی دەستی دەگری تاقی ڕاناوەستی نا یانی بڕەکەوە زەحمەتە بۆ ئەوانە ئەوەش تەقریبەن ڕێی پێدرایە. ئایا کۆرەش بە هەمان شت لەسەریتی یان نا؟ دەفەرموێ والاعمی یجد قائدا ئەگەر کۆرە کەسێک هەبێ دەستی بگرێ. کەسێک هەبوو دەستی بگریتن جا ئەو کەسە منداڵی خۆی بوو یان بەکرێ گرتبووی توانای کرێدانیشی هەبوو کەسە کۆرەکە بەهەمان شت لازمە لەسەروی ئەویش دەبی چ بیتن دەبی ئامادە بی و ئەگەر توانی بەخۆش بە گۆچانەکەی ملی ڕێگا بگریتن بەبێ کێشە بەبێ مشکلە بگاتە مزگەوت و ئامادە بێتن ئەوەش بەهەمان شت لەسەریتی کەوا لە مزگەوت ئامادە بیتن. ئەدی خەڵکی گوندی؟ دەفەرموێ وأهل القریة إن کان فیهم جمع خەڵکی گوندی ئەگەر هاتوو جەمعی یعنی کۆمەڵێکی تێدا بوو ئەو کۆمەڵە تصح به الجمعة. جمعة، نوێژی جومعە بەوان دروست دەبوو، کێن ئەو کەسانە؟ بۆ نمونە دوای دێنە سەر ژمارەکەی کە 40 کەسە، ئەوانە ئەهلی کەمال بن، یعنی ئەوانە تەواو بن، بالغ بن، عاقل بن، مستوطن بن، حڕ بن، مکلف بن، دەبێ ئەو مەرجانەیان هەموو تێدا بێتە دی. ئەگەر وابوو ئەهلی گوندێک ئەو کەسانەی هێرە هەموو هەبوو، یان دەبینی لە گوندەکەی خۆیان نەبوو. بەڵام ئەو بلغهم صوت عال فی هدو من طرف یلیه لبلد الجمعە لەو گوندەی کە ئەوان لیتیان دەنگی بانگدانی جومعەی گوندی تنیش خۆیان دەگاتێ ئەو گەیشتنێش لە جەوێکی هادئ یعنی وە نەکا جارها دەبینی بای دێ ئەگەر سەوتەکە لە ڕووی باوە بێ ئەو بە زیاتر دەڕوا سەوتە وەنیا مەدایەکەی زیاتر دەڕوا. ئەوە حسابی بۆ ناکرێ جەوێکی هادئ یانی بای نتم بە دەنگی تەبیعی خۆیان دەنگی بانگدانی گوندەکەی تر بگاتە ئەو گوندە مادام گەیشتە ئەو گوندەی مادام ئەوانە بۆ نمونە 40 کەس نینە یان ئەهلی کەمال نینە ئەو کەسانە دەبی ئەوانە چ بکەنە سەریانە بچنە ئەو شوێنەی کەوا دەنگی بانگیان پێگەیشتووە لەزیمەتهم لازمە لە سەریان بچن. وئیلا ئەدی ئەگەر هاتوو لەو گوندەی کە لێی بوون 40 کەسی ئەهلی کەمال نەبوو یان دەنگیان ناگەیشتێ فەلا ئەوانە جومعەیان لەسەر نییە. لەناو گوندی 40 کەس نەبوو کە ئەهلی جومعە بێ یان دەنگیان پێ نەگەیشت لە دەوروبەریان یانی مزگەوتەکان دوورتر بوون لە سەوتەکەی کە پێیان دەگا فەلا ئەوە لازم نییە لەسەریان کەوا نوێژی جومعە بکەن چ دەکەن ئەوانە نوێژی نیوەڕۆ دەکەن. بەڕێزان دەچینە سەر بابەتێش کە پێی دەگوترێ السفر فی یوم الجمعە گەشتکردن سەفەرکردن لە ڕۆژی هەینیە. دەفەرمێ ویحرم علی من لزمته حەرامە لەسەر ئەو کەسەی کە لازمە واجبە لەسەری چ نوێژی جومعە السفر بعد الزوال ڕۆیشتن لە دوای زەوال زەوال یعنی چی یعنی دخولی وەقتی نیوەڕۆ کە ئەو ڕۆژیش کە ڕۆژی هەینیە برندەکان نوێژی جومعەوە نیە دخول دەبیت کەواتە دوای ئەوە حەرام دەبیتن لەبەر چ حەرام دەبی لەبەر ئەوەی کابرا ئەگەر بڕوا نوێژەکەی لە دەست دەچیتن نوێژی جومعەی لە دەست دەچیتن بۆیە لەسەری حەرام دەبیتن ئیلا بە مەرجێک أن تمكنه الجمعة في مقصده یعنی بۆ نمونە ئەتو لێرە دەڕۆی کاکە ئەمن دەگەمێ دەگەم ئەو شوێنەی تام نوێژی جومعە بکەم یان فی طریقی لە ڕێگا ئێستا الحمدلله مزگەوتەکان لە ڕێگاکان گەلێک زۆرە لە هەولێر بەڕێکەتی بۆ هەر شوێنێک لەو دەوروبەرانەی خۆت ئەتو زانیت کە دەڕۆی نوێژی جومعەت ناڕوا دەگەیتە مزگەوتە کورێ نوێژی جومعەی خۆت دەکەی ئەوە بۆ دروستە ئەگەر پاش زەوالیش بی دروستە بڕۆی دروستە ئه ئەوە بە مەرجێک وتمان چ بیتن بتوانێت لە ڕێگا نوێژەکەی بکاتن یان جار وا هەیە لە ڕێگا مزگەوت نییە بەڵام گەشتێک دەکەی دەگەر مەجموعە برادەرێک عادەت وایە تو ناتوانانی لەوان داببڕی ئەگەر دابڕای کێشەت بدروست دەبیتن ئەوە چ دەکا دەرێ ئەو يتضرر بتخلفه عن الرفقة ئەگەر خۆی لەبەر خاتری نوێژی بە پاش بخا لەو برادەرانەی کە هاوسەفەرن زەرەر دەکا ئەوەش بۆی هەیە ئەوەش ڕێی پێدرایە. مامۆستا پرسیارت هەبوو؟ بۆ ڕێی پێدراوە ئەو ڕێی پێدرێ ئە کەواتە بعد الزوال چ بوو حکومەکەی حرامە ئەدی ئەو قبل الزوال پێشی نیوەڕۆ دەفەرمێ کە کە بعده في الجديد لە قولی جدید امام شافعی وەکو پاش پاش زەوالە یعنی یعنی حرامە یانی لە پێشیش ئەتو نابی بڕۆی. دیسان بە هەمان شت یانی بۆ نمونە تۆ گەر لە ڕێگا گەیشتە مزگەوتێک نوێژت دەکرد کێشەت نییە بۆت هەیە. هەموو مەسەلەکە لەسەر ئەوەیە ئەتو نوێژی هەینیت نەڕوات. كبعده في الجل لەسەر جدیدی قەولی جدیدی ئیمامی شافعی دیارە لە قەولی قەدیمی ڕێی پێدەدا پێشی زەوال بڕۆی لە قەولی قەدیمی ئیمامی شافعی دروست بوو پێشی زەوال بڕۆیەت. جا کاتی دخولی مسافر دەبووی کە بە مسافر هەر جمعەش لەسەر نابوو نوێژی جمعەت لەسەر نابوو. ئه بەڵام چ دەرێ لێرە وقبل الزوال كبعده في الجديد إن كان السفر مباحا ئەگە هاتوو سەفەرەکە چ بایە؟ مباح بایە یعنی معصیەت و گوناح نەبایە. وإن كان طاعة ئەدی ئەگە هاتوو سەفەرەکە طاعەت بوو یعنی بۆ نمونە بۆ حەج بوو بۆ عومڕە بوو وەنیە وەنە طاعەتن وەنیە دەفەرمێ جازە دروستە. دروستە پێش زەوالی بڕۆێت. بەڵام ئێستا فەرق کرا نێوان سەفەری تاعەت و سەفەری چێ مباح. ئیمامی نەوەوی دەفەرمێ قلت الأصح أن الطاعة كالمباح. دەرێ هەردوو وەکو یەک وایە، کەواتە دروست حرامە نابی بڕۆی پێش زەوال نابی بڕۆی والله أعلم. ومن لا جموعة عليهم ئەدی ئەو کەسانی جومعەیان لەسەر نیە چ دەکەن؟ لە شارێکن کە نوێژی جومعەی تێدا دەکرێت تسن الجماعة في ظهرهم ئەوانە دروستە نوێژی جومعە چ بکەن؟ نوێژی نیوەڕۆ بە جەماعەت بکەن لە وەختی خۆی في الأصح لەسەر ڕەئی ئەصحە. بەڵام دەفەرمێ ويخفونها إن خفي عذرهم غێر ئەوانە نوێژی جومعە ناکەن نوێژی چ دەکەن نیوەڕۆ دەکەن وەنیا ئەگەر عوزریان هەبیتن لەبەر هەندێ نوێژی جومعە ناکەن ئەوانە عوزرەکە بۆ نمونە دەرن جاروها خەوف ترس کابرا دەزانێ ئەگەر بچێ نوێژی جەماعەت بکا سوڵتانی ظالم دێ دەیگری ئێوە ناتوانێ بچە ناو جەماعەت نوێژی جومعە بکە دەبی جەماعەتەکەی بە چ بکەنەوە ها؟ بە دزی بکاتن. یان قەردارە ئەگەر بزانێ بچێتە مزگەوت ساحێب قەردەکەی لە پێش دەرگایە. ئەوانە عوزرەکەیان چیە هەردووکیان خەفینە. مادەم عوزریان خەفیە با نوێژی جەماعەت نوێژی جەماعەتی نیوەڕۆشیان بە چ حالەتێ بکەن؟ بە خەفی بکەن. لەبەرئەوەی بە ئاشکرا بێ بکەن خەڵک دێن کاکە گلۆ نەهاتن نوێژی جومعە لە گەرمە بکەن ها جەوانە زەنی خراپیشیان پێ ببەن. بەڵام ئەگەر عوزرەکەیان خەفی نەبوو مسافر بوو ئێستا مسافر عوزری خەفی نییە هەنیا دروستە نوێژی نۆڕۆی خۆیان دێن بە جەماعەت دەکەن کێشیان نییە ئەوان کێشیان نییە ئه دەفەرمێ ويندب لمن أمكن الزوال عذره جاروها وەکو تەسەوڕکردن نەخۆشێکمان هەیە ئەو نەخۆشە ناتانی بگاتە مزگەوت یان بەندەیەکمان هەیە عەبدێک ئەو عەبدە سەیدەکەی وەعدی پێدایە ئازادی کە بەس نازانی پێش نوێژی نیوەڕۆیە دوای نوێژی نیوەڕۆیە زۆ غێرەگەۆ پێش نوێژی نیوەڕۆ ئازادی کرد ئەو نوێژی جومعەی لەسەر چ دەبی واجب دەبیت یان نەخۆشەیە دەبینی دەرمانی خواردیە چارەسەرەکەی خواردیە احتیمالە پێشی نیوەڕۆ باشتر بی ئەوانە چ بکەن باشە؟ دەفەرمێ ويندب ويندب لمن أمكن زوال عذره سوننەتە بۆ ئەو کەسانەی دەکرێ عوزرەکانیان لەسەر لابچی تأخير ظهره ئەوانە نوێژی نیوەڕۆ خۆیان چ لێ بکەن؟ تأخير بکەن لەو چ کاتێک؟ إلى اليأس لە بۆ کاتی کەوا بێ ئومێد دەبی لە کردنی نوێژی جومعە. من الجمعە جا لێرە دەفەرموون لە لای شوڕاحان دەفەرموێن چ کاتێک تووشی ئەو کاتە دەبی ئەگەر هاتوو ئیمام لە ڕکوعی ڕەکعەتی دووەم سەری بەرز کردەوە تازە ئەوە نوێژی جمعە بۆوی نەما چکەوە لە پاشەوەی بشگاتێ ئەوە دەبێ هەر نوێژی چ بکا دەبێ چار کات نوێژی نۆ ڕکات جا بۆیە ئەو کەسانە ئەو نەخۆشە یان ئەو بەندەیە مادام ئینتیزاری چابوونەوە ئینتیزاری دەکەن عوزرەکەیان لەسەر لا بکەوی با نوێژی خۆیان چ لێ بکەن؟ تاخیر بکەن تاخیر بکەن ولغيره و هەروەها لە بۆ غەیری وانش کە عوزریان لەسەر لا بکەوی كالمرأة والزمین ئافرەت یعنی ئافرەتیش بە هەمان شت بەڵام ئافرەت و زەمین یعنی کەسێکی پەککەوتووە کەسیش نییە بیباتە مزگەوتێ تعجیلها بۆ وان چ باشە نوێژی نیوەڕۆ خۆیان لە کاتی خۆی لە بیدایەتی بیکەن لەبەر چی چونکە ئەوان جومعەیان لەسەر نییە پێویست ناکە ئەوان ئینتیزار بکەن یەکسەر بە دخولی وەقت بۆیان هەیە نوێژی نیوەڕۆی خۆیان بکەن. گەیشتینە سەمەرجەکانی دروستبوونی جومعە. دیارە جومعە هەندێک مەرجی تری زائیدی هەیە لە غەیری نوێژەکانی تر، دەفەرمێ ولصحتها مع شرط غیرها، بۆ دروستبوونی نوێژی هەینی لەگەر مەرجەکانی تر کە لە نوێژەکانی تردا هەیە، مع شرط غیرها من سائر الصلوات شروط، چەند مەرجێک لەوانە پێنج مەرجن بەڕێزان ئێستا دێن باسیان دەکەین. احدها یەکەمیان وقت الظهر، نوێژی جومعە کاتەکەی چیە؟ کاتی نوێژی نیوەڕۆیە. یعنی بە دخولی دخول دەبی و بە خروجی وەقتی نیوەڕۆ خروجی نوێژی هەینیش دەڕوا. بە بەڵگەی چی؟ ئیمامی بوخاری لە ئەنەسی کوڕی مالک دەگێڕێتەوە فەرمی ان رسول اللە صلی اللە علیە وسلم کان یصلی الجمعە حین تمیل الشمس کە خۆر لای دەدا زەوال نوێژی هەینی دەکرد. ئینجا ئەوە وقت الظهر فلا تقضى جمعة کەسێک گەر جومعەی لێ ڕۆیشت جومعە قەزا ناکرێتەوە. جومعە قەزا ناکرێتەوە دەبی چ بکەی؟ نوێژی نیوەڕۆ. باشە ئەدی ئەگەر هات و جاروەها کاتەکەی ئەو مەجموعە نەیانتانی بوو لە بیدایەتی نوێژی 40 کەس زیاتر بوون نەیانتانی لە بیدایەتی کاتەکەی نوێژ بکەن نوێژەکەیان لێ تاخیر بوو جا بە عوذر بوو بە هەر هۆکارێک بوو کاتێکی زۆر کەم ما چ دەکەن؟ دەفەرمێ فلو ضاق ئەگەر هات و وەختەکە کەم ما عنها لەوەی کە نوێژی هەینی بکەن جا ئەو وەختە دەفەرموون بایی بایی چەندی بایی دوو خوتبە و دوو ڕکعەت دوو خوتبە و دوو ڕکعەت وەڵا ئەمە دێنی 20 دەقیقە بە کەمتریش دەکرێت سە بێنە سەر ئەرکانەکانتان بۆ باسکەین کەمتریش دەکرێت ئە بای دوو خوتبە و دوو ڕکعەت کات نەما چ دەکەن ئەوانە؟ دەفەرمێ صلوا ظهرا ئەوان دەبی نوێژی نیوەڕۆ بکەن لەبەر ئەوەی دوو خوتبەکە و دوو ڕکعەتەکەی نوێژی هەینی لە کاتی نیوەڕۆ نەکرا هەمووی وەقت نەمابوو. ئه ئەدی ئەگەر هاتوو دەستیان پێکردبوو خوتبەکەیان دەست پێکردبوو لە کاتی نیوەڕۆ دەستیان بە نوێژەکە کرد ولو خرج وهم فيها ئەوان دەستیان بە خوتبە کرد و لو خرج کاتەکە ڕۆیشت بەڵام ئەوان هێشتا لە ناو چ بوون؟ ناو نوێژەکەدا بوون بۆ نمونە دەرێ وجب الظهر بناء یەکسەر سەیر دەکەن داخلی چ بوونە؟ عەسر یەکسەر نیەتی خۆیان دەکەنە چێ؟ چار ڕکعەتی بدایەت نیەتیان هینایە کە دوو ڕکعەتی جومعە بکەن یەکسەر چ دەکەن ئەوانە؟ دەیکەنە ظهور وفي قول استئنافها لە قولێک هەیە دەرێ ئەوەی واز لێ دەینی سەلام دەدەنەوە قەتع دەکەن دەبی سەر لە نوێ نوێژی نیوەڕۆ بکەن لە بدایەتەوە فەرقی ئەوە دەگە ویچکە ئاویتکە بۆ نمونە تۆ دوو ڕکعەتت کردیە چەند ڕکعەت کە دەکەی دەکەی بەس لەسەر ئەو قەولەی ئەو دوو ڕکعەتە حساب نییە دەبی سەر لە نوێ چار ڕکعەتی نوێژی نیوەڕۆ بکەیت. مەسەلەیەکی تر مەسبوقمان هەیە یعنی دواکەوتو هەندە کەس هەیە درەنگ دێن درەنگ بە نوێژی جەماعەت ڕادەکەن دەفەرمێ وەئەمما والمسبوق ئەوەی کە بە درەنگ بە نوێژ ڕادەکا کە غەیری وەکو غەیری خۆیت یعنی وەکو ئەوکانی ترە کە ئیمام سەلامی داوە چەند ڕکعەتی مابی لە نوێژەکانی تر چ دەکا ئەو ڕکعەتەکانی خۆی تەواو دەکاتن. بەڵام لێرە ئاگادار بن بەڕێزان ئەگەر هاتوو لە کەنجی ئەوە دەرێ قبل قیامه الى الثانیە یعنی دەبێت لە ڕکعەتی یەکەم پێ ڕابگا لە ڕکعەتی یەکەم دەرێ پێشی هەر بستۆ لە بۆ دووەمیان لێرە واز دەکا لەو حالەتەی ئەوە کە غیره وقیل ئەوە چ دەکا دەفەرمێ کە غیره یعنی فيما تقدم فإذا خرج الوقت قبل قيامه إلى الثانية بەر لەوەی کاتەکە ڕۆیشت و هێشتا داخیلی دووەم نەبوو دەفەرمێ أتمها ظهرا ئەو لە کتوبی لە شوڕاحەکان شەرحەکان نووسیتیان ئەوە نوێژی نیوەڕۆ چار ڕکعەتی دەکا وقیل يتمها جمعة قیلێک هەیە دەرێ نا هەر جومعەی تەواو دەکات یان جومعە بخۆ چەند ڕکعەتە دووە چەندی مابوو تەواو دەکاتن. ئەو مەرجی یەکەم کە نوێژی جومعە دەبی لە ناو کاتی چ کاتێک دەکرێ؟ کاتی نیوەڕۆ. مەرجی دووەم الثانی ان تقام نوێژی جومعە لە کوێندەر دەکرێ؟ ئەنجام دەدرێ فی خطة ابنیة اوطان المجمعین مجمع نێو کەسانێک کە نوێژی جومعە دەکەن دەبی نوێژی جومعە لە سنوورێک بکرێ، حدوودێک بکرێ، سنوورێک بکرێ، سنووری ئەبنییە بی، یانی سنووری چ بی؟ خانییەکانی شارەوانی بی. سنووری خانەوانی خانی شارەوانی. ئەوها بیت. ئەوتانی ئەو کەسانە کە دەیانەوێت چ بکەن؟ نوێژی جومعە بکەن. جا لە ناو ئەو شارە دەکرێ لە مزگەفت بی، دەکرێ ناو خانوویەک بکرێ، دەکرێ لە شوێنێکی چ بیتن؟ ساحەیەکیش بی، بەڵام لە چێن دەرێ؟ ناو شار. ناو شار بخلاف الصحراء صحراء ڕێی پێ نەدرایە ئه باشە دی ئەهلی خیام چیان پێ دەگوترێ ئەوانە ئەوانەی کۆچەری ڕەوەند دەفەرمێ ولو لازم أهل الخيام الصحراء ئەگەر هاتوو ڕەوەندەکان هەر لە سەحرا دەژیان ئەبەدەن بە بەردەوامی. فلا جمعة في الأظهر، ئەوانە جومعەیان لەسەر نییە. لەبەر چی؟ چونکە ئەوانە لەناو خیتەی ئەبنیە نینە. بەڵام ئاگادار بن بە مەرجێش ئەوانە دەنگی بانگیان نەگاتێ. ئەگەر دەنگی بانگیان لە تەنیشتی خۆیان گەیشتەوان دیسان لازمە لەسەریان چ بکەن؟ بچن لەوێ نوێژی جومعەی خۆیان بکەن. دەفەرمێ ئەگەر هاتوو لە کتوبە لە شوڕەحەکان دەفەرمێ ئەگەر هاتوو قەت دەنگیان نەدەگەیشتێ و یان ئەوانە جستانان دەڕۆیشتن و هاوینان و تەبیعەتیان هاتوو چیان هەبوو ئەوانە جومعەیان لەسەر نییە. مەرجی سێیەم أن يسبقها ولا يقارنها جمعة في بلدتها. بەڕێزان ئێستا تقریبا کێشەکی زۆر گەورەمان لۆ دروست دەبێت لەسەر مەذهەبی ئیمامی شافعی لەسەر نوێژی جومعەی، چونکە دەبێت یەک نوێژ بیتن. یعنی لە یەک شوێن نوێژەکە ئەنجام بدرێ. مەرجی سێم أن لا يسبقها، نابێ هیچ خوتبەیەک هیچ نوێژێکی جومعە هیچ خوتبەیەک بە پێش ئیتو کەوتبی. ولا يقارنها، نابێ لەگەڵیشی بی، چونکە تعدد ڕێی پێ نەدرا. ئاگادار بن بە هەندێک مەرج ئێستا باسی دەکەین. في بلدتها، یعنی لەو شارەی کەوا چیە کەسەکە تێدا هەیە. دەڵێن ئەوە بە بەڵگەی چ؟ دەڵێن بە بەڵگەی استقراء، چونکە پێغەمبەر صلی اللە علیه وسلم خلفاء الراشدین دائما ئەوانە بەس یەک نوێژیان کردیە، یعنی یەک نوێژی جومعەیان کردیە لە یەک شاری. لەبەر ئەوەی یەک نوێژیش یعنی مسلمانان دەبنە یە خاوەن یەک وشە یەک کەلیمە ها ئاگایان لێک دەبی بێزگە لە پەرتەوازەیی. دائما مسلمان پەرتەوازە بوون ئەوجا هەزار مشکلیان دێتە ڕێک. ئه إلا إذا كبرت، مەگەر شارەکە گەورە بوو وعسر اجتماعها في مكان، کاکە جێیان نابتەوە قورس بوو جێگا بوونیان لە شوێنێک، کەواتە ئەوە چیە و چیان بۆ هەیە؟ دەکرێت ببێتە دوو جێ نەبوو سێ بەم شێوازێ. هەندێک قیلمان هەیە بڕە قورس دەکەن. وقیل لا تثنى هذه الصورة، لەسەر ئەو قیلەی ئەوەش ڕێی پێ نەدرایە جێشیان نەبێ، دەبێ هەرچ بکەن دەبێ خۆیان حەجی خۆیان بکەنەوە بە هەر نەوعێک بیت، نابێ ببێتە دوو. وقیل إن حال نهر عظيم، قیلێک دەفەرمێ باشە ئەدی ئەگەر وا بوو ڕووباریان کەتمە مابینێ، ڕووبارێکی گەورە، نمونە دەن وەکو بەغدا، بەغدا بەخۆی یەگانی کڕک شارەزایان کردبێ دیجلە دەکەوتە مابینیان، جا ئەعظەمیە لەو بەریە و کاظمیە شیعەکان لەو بەرینە. دەفەرمێ ئەدی ئەگەر هاتوو إن حال نهر، حال یعنی بووە ڕێگرێک، ڕووبارێک، ڕووبارێک بەڵ عظیم ها گەورە، بين شقيها، بۆ منە وەکو بەغداد کە باس دەکا دەرێکانە کە بەلەدەینی، ئەوە وەکو دوو شاروانە، یعنی چیە؟ یعنی هەر یەکە و بۆ یە جومعەی خۆی بکات. ئەوە لەسەر قیلێکە. وقيل إن كان قرى فاتصلت تعدت الجمعة بعددها. قیلێکمان هەیە دەرێ کاکە سێ گوند بوون لە وەختی خۆ، بۆ نمونە ئەو سێ گوندە گەورە بوون، گەورە بوون، ئێستا چیان لێ هات؟ گەیشتنە یەک. ئێستا بۆ نمونە کەس نەزان و پێ دەرێن ئەو لایە هەموو هەموو لێرێ، یعنی بۆ نمونە ئەوگە هەر یەکێک بە گوندێکی حساب بکەین لەسەر ئەو قیلەی دەرێ مادام هەر یەکێک لە بیدایەتی گوندێک بوو بەهۆی فراوانی گەشتێک وەکو هەر یەکە و ئی خۆی حسابە، کەواتە چەند شوێن بوون لە بیدایەتی ئەوەندە خوتبەی لێ دەکرێ. ئەوەش لەسەر قیلەیەک. ئاجا دەرێن خلافە لەسەر چیە؟ دەرێن خلافە دەگەڕێتەوە کە ئیمامی شافعی دیارە کە داخلی بەغدای بوو ئەو وەزعی دیت کە جیاواز بوون خۆی بێدەنگ کردی، مادەم خۆی بێدەنگ کردی دەڵێن دروستە، یعنی ئەوە خلافە دروستە، بۆی ئەو هەموو قیلانە هاتە گۆڕێ. ئەدی ئەگە ئەو جارێ لە دوو مزگەوتان بوون یەکێک پێش یەکەکی دەستی پێکرد ئەو کەیدی چی لێ دێ؟ دەفەرمێ فلو سبقها جمعة، ئەگەر هاتوو لە شارەکەیان جمعة، جمعە بە پێشەوی کەت لە شارێک کە دروست نەبوو لە یەک جومعەی زیاتری تێدا بکرێ، فالصحیحة السابقە، چیهان پێش وەخت دەستی پێ کرد ئیوان دروستە، ئیوان دروستە. ئەدی دووەم چی لێ دێ؟ لای شڕح دەفەرمێ واللاحقة باطلة، یان باطلە. قەولێک هەیە وفی قول إن كان السلطان مع الثانية، ئەگەر سوڵتان لە مزگەوتی دووەم بوو فهي الصحيحة، ئەویش بە ڕاست دادەنرێتن، ئەویش بە ڕاست دادەنرێت. سوڵتان دەجار خێری هەیە، بە خێری سوڵتانی. ئە. والمعتبر بابزانی چیان کو ئەوە بە پێش ئەوەی کە چیان معیارێک دەبی هەبی وەدی وەنیە؟ دەفەرمی والمعتبر سبق التحرم. ئەوەی کە اعتباری بۆ دامەدرێت چیهان گوتی الله اکبر، چیهان دەستی بە الله اکبر کرد ئەو دەبتە یەکەم. ئەجە دەرێن بتمام التكبير وهو الراء الله اکبر ڕاکە گاو الله اکبرەکەی بڕێ خێراتر کرد و پێشەوی کرد ڕاکەوی و پێش ڕایی کرد ئەوەی یەکەمیان دەبتە سبق سابق. وقیل التحلل قیلێک هەیە دەرێ نا چیهان زووتر سەلامی داوە ئەو یەکەمە. قیلێکمان هەیە دەرێ بئەوەل الخطبة چیهان یەکەم تار دەستی پێکرد ئەو گیان یەکەم حسابە. باشە دێگە مشکلە دروست بوو لەگەر یەک بوو ئەو جارێک دەکەین فلو وقعتا معا ئەدی ئەگەر هەردوو دەگەر یەک گوتیان الله اکبر لە شارێک کە ڕێ نەدرابوو لە یەک نوێژی جومعە بکرێ. دەرێ فلو وقعتا معا ئەگەر لەگەر یەک کرا ئەو شەکە یان شەک دروست بوو کامە پێش کامەیە؟ دەرێ استؤنفت الجمعە دەبێ نوێژی جومعەکەیان چ لێ بکەنەوە؟ دەست پێ بکەنەوە سەر لە نوێ. لەبەر چی؟ دەرێ لەبەرەوە یەکێکیان دروست دەبێ ئەویتکەیان دروست نابێ. ئێ نازانن چی هانا؟ نازانن چی هانا؟ ئەدی ئەگە ئەوجار لەبیر کرا، وان سبقت احداهما یەک بە پێش یەکەکیان کەت، ولم تتعین بەڵام نەزاندرا چی هانا. باشە چۆن زاندرا یەک بە پێش یەکەکی کەت؟ دەرێ نەخۆشێک هەبوو عوزری ئەوەی هەبوو کەوا نوێژی جمعەی لەسەر نەبوو، مسافرێک لەوێ بوو، مسافرەکە چی پێ گوتن؟ زوو خەبەری دانێ گوتی ئاگادار بن مزگەوتەکەی تر دەستی پێ کرد، پێشنگۆ دەستی پێ کرد. ئەوان نەیانزانی چیان پێش چیانە، زانیان بەڵام ئەو تعینت و نسیت زانیان بەڵام لەبیریان کرد چیان پێش چیانە. دەفەرمێ صلوا ظهرا ئەوانە تازدەوی چ بکەن؟ دەبی نوێژی نیوەڕۆ بکەن، نوێژی نیوەڕۆ بکەن. بەڕێزان مەرجی چارەم الجماعە، نوێژی هەینی بەس بە کۆمەڵ دەکرێ، بە فەردی ناکرێت. چارەم مەرج الجماعە، لەبەر ئەوەی پێغەمبەر صلی اللە علیه وسلم خولەفای ڕاشدین لە دوای خۆی هەموویان کەس نوێژی هەینی بە فەردی نەکردووە، هەمووی بە جەماعەت کرا. مەرجەکانی وشرطها كغيرها مەرجەکانی وەکو مەرجەکانی ترە، یعنی نیەتی اقتداء، العلم بانتقال الامام، عدم التقدم عليه، ئەوانەی کە باسمان کرد هەر هەمووی ئەوەندەیە لە نیەتی بدایەت نابی بە پێشی کەوی. ئه وە هەروەها دەفەرموێ، وان تقام باربعین، مەرجێکی زیاتر لە نوێژی نوێژی کۆمەڵ بە چەند کەس دەکرێ؟ بە دوو کەس دەکرێ، ئیمام و کەسێکی لەگەڵ دابێ مامۆ. بەڵام ئەوە دەبێت چەند کەس بن؟ 40 کەس بن ژمارەیان. بەڵگە چیە؟ کەعبی کوڕی مالیک دەگێڕتەوە دەفەرموێ، انه کان اذا سمع النداء یوم الجمعە، ئەو ئەگەر گوێی لە بانگی جومعە بایە، ترحم لاسعد بن زرارە، دەیگوت ڕەحمەتی خودا لە ئەسعەدی کوڕی زورارە بێ. فقلت له، ئەو ڕاویە پرسیاری لە کەعبی کوڕی مالیک کرد، اذا سمعت النداء ترحمت لاسعد بن زرارە، باشە تۆ چی هەموو جارێکە گوێت لە بانگی جومعە دەبی ڕەحمەتی خوا لە ئەسعەدی کوڕی زورارە دەکەی؟ قال لانه اول من جمع بنا، یەکەم کەس بوو کە نوێژی جومعەی بە ئێمە کرد. ئینجا قلت کم انتم حینئذ یومئذ، ئەم گوت چەند کەس بوون؟ قال اربعون، گوتی 40 کەس بووین. ئەوە دەکەنە بەڵگەی کەوا دەبی ژمارەیان لە 40 کەمتر نەبیت. ئێستا دێنە سەرێ باسیان دەکەین. ئه ئەوانە مکەلەف بن، ئەو 40 کەسە دەبی چ بی؟ یەعنی ئەگەر 39 کەس بوون شێتە بۆ 40 نابی. 39 پیا بوون یەک ئافرەت بوو نابی. 39 پیا بوون یەک منداڵ بوو نابی. منداڵ چکە مکەلەف نییە. یەکەم مەرج مکەلەف حڕن، دەبی هەمیان چ بن؟ حڕ بن. یەکیان عەبد بوو نابێت. ذکرا، دەبی هەموو چ بن؟ هەموو نێربی. کاتە مێ لەسەری واجب نییە، نوێژی جومعەی لەسەر واجب نییە. مستوطنا هەموان دەبێت چ بن؟ یعنی نیشتەجێ بن. هەروەها والمستوطن هنا من إذا دەفەرمێ مستوطنا لا يذعن شيئا شتاء ولا صيفا و ئەو مستوطنەش یەکێک لەوانە نەبێ کەوا هاوینە و جستانەی هەبی. دەکەی کۆچەکە هاوینان دەستە چێستانی و سانان دەگەڕێتەوە ئەوەش نەبیتن نابی ئەویش حساب نیە. الا لحاجە چارە کەسێک دەستە کۆچی دەگەڕێتەوە پێویستی هەبووە بەس بەخۆی یعنی لە ئەسڵدا وا نەبووە کۆچبەر نەبووە. والصحيح ئایا بە نەخۆشی دەکرێ تەواو بکرێ؟ دەفەرمی والصحيح انعقادها بأربعين بالمرضى مرضى جمع مريضة يعني دەکرێ ئەگەر لەو چرکەسە چەند کەسێکیش نەخۆش بن نەخۆش کێشیان نییە نەخۆش کێشیان نیە. کەواتە بەوان دادەمەزرێ بەڵام لەسەریان واجب نییە تەخفیفەن تەخفیفەن لەسەریان واجب نییە. ئایا ئەگە 39 بوون بە ئیمامی بوونە 40 دروستە یان نا؟ وأن الإمام لا يشترط كونه فوق أربعين مەرج نییە کە ئیمام لە چلی زیاتر بی یعنی بە ئیمامیش 40 بی تەواو 39 بوون زائیدەن ئیمام 40 دروستە. باش 40 کەسمان هەبوو دەستیان بە نوێژێ کرد لە ناو نوێژێ لە ناو خوتبەی مەجموعەک هەستان. لێرەوە ژمارە چلە یەک کەس هەستی ژمارەکەی تێک دەدا بزانین ئەو حالەتە چی ولو انفض الأربعون ئەگەر هاتوو پەرد بوون ئەو چلە ئەو بعضهم هەندێک لەو چلە في الخطبة لە چ کاتێک پەرد بوون کاتی وتاردان دەفەرمێ لم یحسب المفعولە ئەوەی خوێندراوەتەو کرایە ئەوە حساب نابیتن لە چ حساب نابی فی غیبیتهم یعنی چۆن لە بیدایەتی دەستی پێکردیا 40 کەس بوونا لە ناوەڕاست هەر دەستن ئەزێ دێنە سەرەکە لە ڕوکنەکان وەنیا لە ڕوکنێ لە ڕوکنەکان 40 نەما ئیمام دەستشی پێکردە ڕانەوەستایە ئەو فەراغێک کە ژمارەکە لە چلی کەمتر بوویتەوە ئەو فەراغە چیە؟ حساب نابی. بۆیە دەفەرمێ لم یحسب المفعول مفعول یعنی کە کراوە ئەوەی کراوە لە غیابەتی لە غیابەتی وان ئەوە حساب نابی. باشە چ بکەن باشە دێگاوانە هەستان زوو گەڕانەوە دەفەرمێ ويجوز البناء على ما مضى إن عادوا دروستە بینا لەسەر ئەوەی بکە ئەوی پێشی بڕوات چ بوو لە کێ بوو ئەوەی تەکمیلەکاتن ئەگەر گەڕاوە کەنج گەڕانەوە قبل طول الفصل یعنی فەستێکی زۆری نەکەتە مابینێ لەبەرەوەی فەستێکی یعنی کەم ئەوە موالات تێک ناداتن. وکذا بناء الصلاة علی الخطبە غێر هەر خوتبە نییە دەگە خوتبەکەیان کرد لۆ نوێژەکەی ڕۆیشتن ئەوش هەر چکە غێر دەبی لە بدایەتی هەتا کەنجی هەتا سەلامدانەوە چەند کەس بن 40 کەس بن و هەروەها دەکرێ ئەتو نوێژەکەی بینا بکەیتەوە لەسەر خوتبەکەی إن فضوا بينهما ئەگەر لە مابەینی خوتبە و نوێژەکە نوێژەکە چیان کرد هەندێک هەستان ڕۆیشتن. ئەوە لە چ حالەتێک ها گوتمانە گەهات و فەصلەکە چیا زۆر نەبوو فإن عادوا بعد طوله هەندێک هاتنە وەختەکەش ڕۆیشت بوو جا ئەو فەصلە هەندێک لە زانان دەرێن وەکو چوە دەڵێن وەکو ئەوە نوێژی دەرسی ڕابردوو بتان دێ جەمع لە مابینی هەردووکان گوتمان فەصلەکە هەتا چەندی ڕێ پێ دەدرێ بە قەدەر قامەتی لێرەش بە قەدەر چ؟ قامەت. یانی کابرایەکە هەستا و گەڕاوە، سەیری ئەم مودەیە دەکەین چەند دەبی؟ گەر بە قەدەری قامەت بوو ئەوە فەسڵە چی پێ دەگوترێ؟ فەسڵێکی قەسیر. باش. فإن عادوا بعد طوله ئەدی ئەگەر پاش طولەکەی گەڕانەوە جا لەو گەڕانەوە جار وەها لە ناو خوتبەکە شتەکە ڕوویدایە یان جار وەها لە مابەینی خوتبە و نوێژەکە ڕوویدایە. دەفەرمێ وجب الاستئناف فی الاظهار کەسەکە هاتەوە بەخێر بێ و سەر لە نوێ وەرە چ بکە دەست پێ بکەوە لە سەرەتا دەست پێ بکەوە ئەدی ئەگەر هاتوو لە ناو نوێژێ ڕوویدا لە خوتبە هیچ کێشەت نەبوو قامەت کرا هەستان بۆ چێ بۆ نوێژ. وإن انفضوا في الصلاة ئەگەر ناو نوێژی هەستان ئەوانە پەرت بوون و ڕۆیشتن دەفەرمێ بطلت. ئەو نوێژە چی لێ دێ؟ باتڵ دەبێ. لەبەر چێ بەڕێزان؟ لەبەرەوە یەک لە مەرجەکانی ئەوەیە کەوا نابێت لە 40 کەسی کەمتر بیتن. بە هەمان شت. چونکە ئەو عەدەدە مەرجە، ئێستا مەرجەکە نەما، هەر کاتێک کە مەرج نەهاتە دەرێ چی لێ دێ؟ ئا بەس کە دەرێ بەتەڵت ئەوە چ دەکەن ئەوانە؟ یعنی جومعەیان باتڵ دەبی بۆیان هەیە چ بکەن؟ چار ڕاست بکەنە چار ڕکعەت، ڕاست بکەنە ظهر و تەواو. وفي قول لا لە قەولێک دەرێ نا باتڵ نابێ. إن بقي ئەگەر مانەوە چەند کەس؟ دەفەرمێ اثنا عشر مع الامام 12 کەس لەگەر چێ؟ لەگەر ئیمام. اثنان ئا لەکنە گۆ اثنان نووسرایە. ئا جا لێرە مە باسی حەجەکەی نێستا دەکەن. دەفەرمێ ئەگەر دوو کەس ماوە باتڵ نابیتن. ئەوانە ئیسناد لەسەر چ دەکەن؟ خلافەکە لەسەر چییە؟ لە سوڕەی جموعە خوایە گەورە دەفەرمێ وإذا رأوا تجارة أو لهوا انفضوا إليها وتركوك قائما. پێغەمبەر صلی الله علیه و سلم وتاری دەدا بۆ سەحابە بەڕێزەکان لە ڕۆژی جومعە قافلە گەڕاوە، قافلەی تیجارەت هەیە. وەڵا ناو خوتبەی هەر بابایە سەحابەکان بە جومعەیەکی چاک هەستا. زلێرە خلاف لەسەر ژمارەکەمە، هەندێک دەرێن 12 کەسمە، هەندێک دەرێن کەمترمە، هەندێک دەرێن زیاتر، جا خلاف لەسەر ژمارەکەی دەمێنێ. ئایا باتڵ بوو یان باتڵ نەبوو؟ دەفەرموون لەو حالەتەی لەسەر ئەو قەولەی وفی قول لا ان بقی اثنان ئەگەر دوو کەس مان یەعنی باتڵ نامێنێ چونکە هێشتا ئەو دوو کەسە دەگەر ئیمامی هێشتا هەر چیان بۆ حسابە؟ هەر جەماعەتیان بۆ حسابە. ئەوە لەسەر چی؟ لەسەر قەولی ها. کەواتە لێرە ئەو ئایەتە دەکەنە بەڵگەی کەوا ژمارە شەرتە. ژمارە شەرتە لەبەر چی شەرتە؟ چونکە خوای گەورە لە حالەتێک باسی ئەو ژمارە دەکا کە لە ناو نوێژن وەنیا ئەگەر ژمارەکە ئەو ژمارە شەرت نەبا ئەسڵان هەر داعی نەبوو باس بکات هەستانە چ مشکلەیە وەنیا ئه کەواتە بۆیە ئەوانە دەبی لە دەوامی سەڵاتەکە هەر هەمووی 40 کەس بن. باشە دەکرێ ئەگەر هاتوو 40 کەس بوون ئیمامیان عەبد بوو یان منداڵێک بوو یان مسافرێک بوو دروستە یان نا؟ بەڵێ وتصح الجمعة خلف العبد دەکرێ عەبدەکە ئیمام بی بەڵام بە مەرجێک لە چلی زیاتر بی یعنی نەک بەوی ببنە چل. صبی صبیەکی ممەیەز هەیە قورئانی زۆر لەبەرە شارەزایە ها دەکرێ ئەوان 40 کەس بنەوی پێش بخەن. مسافرێک دەکرێ بەس دەبی هەمووی لە چیەوە لە سەرەوەی چلی بێ ئاگادار فی الأظهار دەفەرمێ إذا تم العدد بغيره دەبی ژمارەکە بەبێ ئەو ئەو سێ شتێک سێ کەسان تازە باسمان کرد تەواو بیت. باش ئەگەر ئیمام بەدەر کەوت جەنابەتی لەسەر بوو چ دەکەن ئەمزارێ؟ ولو بان الامام جنوبا ئەگەر بەدەر کەت ئیمام وتی وڵای کاکە ببورنەوە من جەنابەتم لەسەر بوو لە بیرشم کرد خۆ بشۆم ئەو محدثا والله کاکە دەست نوێژم نەبوو لە بیرشم کرد بوو بشۆمەوە چ کاتێ چیش و نوێژ خەلاس بووە نوێژ جمعە ئه ولو بان الإمام جنبا أو محدثا بەڵام ئەوە بعد التسليم ها يعني سەلامیان جواب دایتەوە دەرێ صحت جمو جموعتهم جموعەکەیان دروستە في الأظهار بەڵام بە مەرجێک دیسان إن تم العدد غيري يعني ئیمام 41 بەسەرەوە بوو ئیمام 41 بەسەرەوە بوو وإلا ئەدی ئەگەر بە ئیمامەوە چل بوو فلا تصح ئەو نوێژەکەی نوێژ جمعەکەیان صحیح نابیتن. ئە باش ئەدی ئەگەر جارەوە تەماشا دەکەی ئێستاوە ئیمام بەسەرەوە بوو چل بەسەرەوە بوو وەنیە دەست نوێژی نەبوو کەسێک هات درەنگ گەیشتێ کەسێک هات چیە مەسبوق یعنی درەنگ گەیشتێ دەفەرمێ ومن لحق الامام المحدث ئەو ئیمامە کە تازە باسمان کرد کە بێ دەست نوێژ بوو کەسێک بە بە نوێژی وی ڕاگەیشت بەڵام لە چەندە ڕاگەیشت لە ڕکوعی گەیشتێ دواتر سەلام دراوە گوتی وەڵا کاکە من بۆ من ئیمامەکە گوتی من دەستنوێژم نەبوو جەماعەتی کێشیان هەیە نیتیان ئەوانی تکە بەس ئەدی ئەوی درەنگ پێ ڕاگەیشت دەفەرمێ لەم تحسب ڕەکعەته ڕەکعەتی وی حسابی بۆ ناکرێت لەبەر چی؟ چونکە ئیمام لە حالەتی دروست تەحەمولی ئەو نەقسەی دەکا ئێستا ئیمام لە حالەتی دروست کەواتە تەحەمولی ئەو ڕەکعەتەی ناکاتن بۆیە کەسەکە دەبێت چ بکا؟ دەبی بکاتەوە. ئه ئەوە بۆ حیساب نابیتن. پێنجەم مەرج خوتبەتانی قبل الصلاة، پێش ئەوەی کە نوێژ بکەن بخۆی نوێژ، یعنی لە خوتبەی جومعە چەند خوتبەیە؟ دووە. پێشی نوێژەکەی قبل الصلاة ئەو بەڵگەیە لەسەر ئەوەی وەکو جەژن نییە، ئەی جەژن لە پاش نوێژە، جەژنی قوربان و ڕەمەزان خوتبەکە کەنج دەکرێ دوای، بەڵام ئەوە پێشە. بە بەڵگەی چێ؟ ابن عمر کە ئیمامی بخاری مسلم جێڕایتانەوە دەفەرمێ كان النبي صلى الله عليه وسلم يخطب خطبتين يقعد بينهما، پێغەمبەر صلی الله علیه وسلم دوو خوتبەی دەدا لە مابینەکەیان دادەنیشت و ئەو دوو خوتبەش دەبی پێش نوێژ بیتن. ئەوەش لە پێغەمبەر صلی الله علیه وارد بووە، کەس ناتوانێت خلافی ئەوە بکاتن. خوتبە ڕوکنی هەیە یان نییە؟ بەڵێ خوتبەش ڕوکنی هەیە. و ارکانها ارکانهما، چونکە دوو خوتبەیە بە هما بە دوو بە تەثنیە هینایەتی، پێنج ڕوکنی هەیە. یەکەمیان الاول حمد اللە تعالی، دەبی چ بکاتن؟ ئیمام دەبی حەمدی خودای پەروەردگار بکات. بە بەڵگەی چ؟ ئیمامی موسلیم لە جابری کوری عەبدوڵڵا دەگێڕتەوە كانت خطبة النبي صلى الله عليه وسلم يوم الجمعة، دەفەرمێ يحمد الله ويثني عليه، سوپاسی خوای دەکرد و ثەنای بۆ دەکرد. بۆ ئەوە دەکەنە بەڵگە دەبێتن یەکەم جار حەمدی خودا بکا، دووەمیان الصلاة علی رسول الله، سەڵاوەتدان لەسەر چێ؟ پێغەمبەر صلی الله علیه و آله وسلم. لێرە دەفەرموون بوونی سەڵاوەتدان لەسەر پێغەمبەر صلی الله علیه وسلم ئیشکالی تێدایە، خۆ پێغەمبەر صلی الله علیه وسلم لە ژیانی خۆی کە خوتبەی دا قەت سەڵاواتی لەسەر خۆ لێ نەدا نانوێژێ. و ئیمامی قەمولی کە فەقیهێکی شافعیە لە سەدەی هەشتەم ژیاوە، لە سەدەی هەشت ببورن، دەفەرمی ئیشکالێکی تێدایە، بەڵام لە پاش پێغەمبەر صلی الله علیه وسلم سەلەف و خەلەف هەموو سەڵاواتیان لێدایە، کەواتە بۆیە بە ڕکن داندراوە دەبێ بکرێتن. باش ئا ئیلا دەبی حەمد و سەڵاوات بی؟ دەفەرمی ولفظهما متعین، بەڵێ دەبی حەمد و سەڵاوات بی. جا حەمدەکە کێشە نییە، الحمد لله، احمد الله، الحمد لله، ها الحمد، مهم دەبی لەفظ و حەمد و لەفظی چی دابی؟ دەبی ئەو دووە بن. ئەوجا سیغەکەی کووە کێشە نییە، سیغەکەی کوو دەڵێت. سێیەم ڕوکن بەڕێزان لە ڕوکنی خوتبە الوصیە بالتقوی، دەبی ئامۆژگاری خەڵک بکا، خوتبە ئامۆژگاریە وەنیە؟ دەبی وەسیەت بکا بە لە خوا ترسان، ئەوەش بە بەڵگەی فەرموودەی جابری کوڕی سەمورە کە ئیمامی موسلیم دەگێڕتەوە کانت دەفەرمێ كانت للنبي صلى الله عليه وسلم خطبتان خطبتان، پێغەمبەر دوو خوتبەی هەبوو، يجلس بينهما، لە نێوانیان دادەنیشت، دەفەرمێ يقرأ القرآن ويذكر الناس، یعنی ئامۆژگاری خەڵکی دەکرد. بەڵام دەفەرمێ ولا يتعين لفظها، لەفظی وەسیەکە متعین نییە ئیلا ئەو هاوی بە چه شێوازێک دەتوانی ئامۆژگاریان بکەی ئامۆژگاریان بکە، مهم ئامۆژگاری دەبی تێدا بیت. على الصحيح، لەسەر ڕەئی صحیحە. ئینجا ئایا ئەو سێ ڕوکنە الحمد لله تعالى والصلاة على رسول الله صلى الله عليه وسلم والوصية بالتقوى، دەفەرمێ وهذه الثلاثة أركان في الخطبتين، دەبی لە هەردوو خوتبە ئەو سێ ڕوکنە هەبیت. والرابع، ڕوکنی چارەم دەفەرمێ قراءة آية فی احداهما، تحدیدی نەکردیە ئایەتێک بخوێنی بەس ئایەتەکەش ئایەتێکی مفهیم بی، نەک ئەتو بۆ نمونە برێ ثم نظر تەواو، یاخر ئەوە ئایەتەکە وەنیە بەس مانای چیە؟ تو کەس ئایەتەکەی پێش وەخت و پاشی نەخینیوە نازانین، بۆیە دەفەرمووی ئایەتەکە مفهیم بی، یعنی خەڵکەکە تێبگات با یەک ئایەت. ئه فی احداهما، لە هەر کامەیان خویندی. وقیل فی الاول، قیلێکمان هەیە دەرێ لە یەکەم دەخوێنیتن. وقیلێکمان هەیە فیهما، لە هەردووکان ئایەتەکەی دەخوێنێ. وقیل لا تجب، قیل هەیە دەرێ واجب نییە بەڵکو سوننەتە. پێنجەم ڕوکن لە ئەرکانی خوتبە دەفەرمێ ما یقع علیه اسم دعاء للمؤمنین، ئەوەیە کە دوعای تێدابی لە بۆ چێ؟ لە بۆ ئیمانداران. ئه فی الثانیە، بەڵام لە جیهانا دوعا خۆی تەبیعەتی دوعا لە ئاخیرە، بۆیە دەفەرمێ لە دووەم دوعا بکە بۆ ئیمانداران. ئەجا لە کتوبی فقهی دوێنێ هەندێک شتم دەدیت، یەک لەوانە عەتای کوڕی ئەبی ڕەباح کە تابعیە دەفەرمێ دوعاکردن لە بۆ سوڵتانی بیدعەیە. هەندێکان نا دەڵێن دروستە بەس بەو مەرجەی دوعای ئیسلاحی بۆ بکەیت. بەڵام پێ هەردا گوتن و نزانم چ چ ئەوانە کەس ڕێیان پێ نەدا ڕێیان پێ نەدا. وقیل لا یجب ئەو باسمان قیلەکە دەفەرمێ دوعاکردن واجب نییە. باشە خوتبە بە چ زمانێک دەگوترێ؟ ئەوە لە پاش ئەوەی کە ڕوکنەکانی تەواو کرد برن ئەرکانی خوتبە ئەو جارێتە سەر مەرجەکانی ئەویش نۆ مەرجە ئاگادار بن. یەکەمیان ویشترط کونها، کونها مەبەستی ڕوکنەکانە ها نەک خوتبەکە هەمووی ڕوکنەکان دەبی چ بی؟ عربیە دەبی بە زمانی عەرەبی بی یەعنی برێ الحمدللە والصلاة والسلام علی رسول الله اوصیکم بتقوی اللە ئەویت کە هەمووی چ لێ بکە بکە غەیری زمانی عەرەبی هیچ کێشەت نییە. ئەو سێیان دەبی چ بن؟ دەبی عەرەبی بن. ئە ئینجا دەفەرمێ مرتبة الأركان الثلاثة الأولى ئەو سێ دەبی چ بن؟ لە دوای یەک بی یانی یەکەم جار الحمد دوایی صلوات دوایی الوصية بالتقوى ئەوانە دەبی لە دوای یەک بن بە تەسەلسل. ئەوە مەرجی شەرتی یەکەم لە لە شەرتی خوتبەی. شەرتی دووەم بعد الزوال یعنی خوتبە چ کاتێک دەکرێ؟ پاشی زەوال دەکرێ. ئەوەش تەقریبەن خلافێک هەیە دەگە مەزهەبی ئیمامی ئەحمەد ڕەحمەتی خوای لێ بی ئەوان قەولێکیان هەیە ڕیوایەتێکیان ئیمامی ئەحمەد زوو دەکەن هەندێک دەرێن هەرچ کاتێکە یعنی پاش خۆر دەرهاتن بە مدەیەکی کەم نوێژی جومعە دەکەن بۆیەش ئەگە ئاگادار بن زۆربەی ساڵەکان تووشی حالەت دەبین ئەگەر جەژن کەوتە ناو جومعەی نوێژی جومعە دەڵێن چیە ئەوە دەستە سەر ئەو قەولەی ئیمامی ئەحمەد لەبەر ئەوەی لەکنەوان لە ڕیوایەتێکیان جائیزە لە قبل زەوالیش نوێژی جومعە بکرێتن بەڵام لە مەزهەبی ئیمامی شافعی بعد الزوالە بە بەڵگەش ئەو تازە کە بەڵگەکانم بۆ ئێوە باس کرد کە ئەنەسی کوڕی مالک کە ئیمامی بوخاری گێڕایتەوە دەفەرموێ أن النبي صلى الله عليه وسلم كان يصلي الجمعة حين تميل الشمس ئێ مەیلان کەنجە زەوالە ئه مەرجی سێیەمیان القيام فيهما إن قدر خەتیب ئەگەر توانای ڕاوەستی شەرتە دەبی بە ڕاوەستان خوتبەکەی بدات. چونکە پێغەمبەر صلی اللە علیە و سلم بە هەمان شت لە فەرموودە هاتیە کان یخطب قائما بە پێوە فإن عجز ئەگەر نەیتوانی دەتوانین بە دانیشتن خوتبە بدا. مەرجی چارەمیان الجلوس بینهما یعنی مەرجە دەبی دابنیشی لە نێوانیان دەبی فەصلی بێختە مابێن ئەزە دوایی دێنە سەرێ درێژی ئەو فەصلە چەند بی باس دەکەن هەر بەخۆی باس دەکات. لەبەرئەوەی دەفەرمێ کان للنبی صلی اللە علیە وسلم خطبتان یجلس بینهما لە نێوانیان دادەنیشتەوە جابری کوری سەمورە کە ئیمامی مسلم لێی گێڕایتەوە. پاشا دێکە بە دانیشتن بوو دەفەرمێ چ دەکا ئەو کەسە بێدەنگ دەبێ لە مابەینی هەردوو خوتبان کاتێک بێدەنگ دەبی بۆ ئەوەی کە موسڵمانەکان بزاننەوە خوتبەی یەکەم تەواو بوو خوتبەی دووەم داخل دەبێت. ئینجا مەرجی سێیەم و ئیسماع الاربعین کاملین دەبی هەر 40 چ بی جیان لێ بیت. یعنی کەواتە خەتیب دەبێت دەنگی خۆی چ لێ بکا؟ دەنگی خۆی بەرز کاتەوە تاوەکو هەر هەموان جیان لێبی یعنی 39 کەسەکە جێی لێبی لۆ 39 بەخۆی چ خۆی چ لە خۆ بەخۆی قسە دەکات لەبەر چ چکە تەبیعەتی خوتبە چییە خوتبە خیتابە قسەکردنەوە نیە کە بەرامبەرەکە جێلی نەبوو پێی ناگۆترێ خوتبە ئایا جێگرتن واجبە قسەکردن حرامە یا حرام نییە لەناو خوتبە؟ دەفەرمێ والجدید انه لا يحرم عليهم الكلام حرام نییە قسە بکەن حرام نییە بەڵام لەسەر چ ڕەئی؟ ڕەئی جدید ئیمامی شافعی بەڵگەی چییە؟ ئەو فەرموودەی کە ئیمامی بوخاری مسلم گێڕایتانەوە کە ئەنەسی کوڕی مالیک دەفەرمێ هەمووتان جێ لێ بووە ساڵێک بە باران نابارێتن عرابیەک دێتە ژۆرێ و ڕا ناخود بێ ها ئەی پێغەمبەری خوا زراعەت هەموو بە هیلاک چ حەیوانی سینەما دوعامان لۆ بکە. اینجا پێغەمبەر دەست بەرز دەکات و دوعا دەکات دەفەرمێ یعنی خوتبە تەواو نەبوو سەحابە بەڕێز دەفەرمێ خوتبە تەواو نەبوو ئیلا هەور هات و باران باری وەزە دەرێن هەمان ئەو عرابیە هەفتەی داهاتوو هاتوو گوتی دوعای بکە برێ ڕابوەستی. ئەو جارێ هەموو هەلە ناچوو هەر نەما. دەین ئەوە بەڵگەیە ئەگە حەرام بایە پێغەمبەر سەلام دەیگوت چیە بێدەنگ بە دانیشە. ئەو دەکاتە یعنی لە جەدید ئیمامی شافعی دەفەرمێ ئەگەر ئەوەش بکەن یعنی حەرام نییە حەرام بەڵام مەکرووە ئاگادار بن. ويسن الإنصات إنصات یعنی جێگرتن بێدەنگ بوون سونەتە بێدەنگ بن. تاوەکو جان لێ بێت کە خوای گەورە دەفەرمێ وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا. زۆر لە مفەسیرەکان دەفەرمێ ئەو قورئانە مەبەستیان خوێندنە لە ناو نوێژی. جومعە قورئان خوێندن لەو کاتێ دەبێ بێدەنگ بێن. دیارە لە قەولی ئیمامی شافعی دەفەرمێ حەرام بوو ئەو کات یعنی نەدەبا کەس قسە بکاتن بەڵگەی چ بوو؟ ئەو حەدیثەی کە ئیمامی مسلم دەگێڕتەوە اذا قلت لصاحبك انصت يوم الجمعة والامام يخطب فقد لغوت. جا دیارە لێرە ئەو دوو فەرموودانە تەماشا دەکەی یەک دەرێگە قسەت کرد غدوەت بەتاڵێ یەک ئەو سەحابە بەڕێزە هاتیە قسەی کردیە دیوە نییە؟ جەمع لە نێوان ئەوەیان لە قەولی نوێی ئیمامی شافعی دیارە یعنی حەرامی نەکردیە بە حەرامی دا نانێتن. ئه ئیمامی نەوەوی لە کۆتایی دەفەرمێ قلت الأصح أن ترتیب الأركان ليس بشرط. ئەو ڕوکنانەی کە باسمان کرد شەرت نییە یعنی دەتانی سەڵەوات بە پێش حەمد بێخی وەسیەت بینی دەتانی یعنی لەسەر ئەو قەولەی ئەو قولتی ئیمامی شا ئیمامی نەوەویە یعنی وا لەبەر چ دەرێ فەرمی قسە خوتبەکە بەبێ تەرتیبیش دەگاتن بەبێ ئەو تەرتیبەش دەگاتن بەس کە دەرێ مەرج نییە یعنی سوننەتە با تەرتیب بی وەنیە سوننەتە با تەرتیبی ئەدی مەسەلەی موالات لە دوای یەک بێن یان نێن والأظهر اشتراط الموالات مەرجە ئەو مەرجی شەشەم دەبێت لە دوای یەک بن. یانی خوتبەی یەکەم خوتبەی دووەم نوێژ کە لە دوایان دێ دەبی هەمووی بە موالات بێتن لە دوای یەک. ئه وطهارة الحدث ئەو مەرجی حەفتەمە دەبێ خەتیب چ بیتن دەست نوێژی حەدەثی ئەکبەر یا ئەسغەر هەردووکی دەبی پاک بیتن والخبث خبث یعنی لە پیسیش دەبی پاک بی نابی جسمی بەدەنی هیچ پیساییەکی پێ بی یان ئەو شوێنێک کە خوتبەی لەسەر دەدرێ نابێ پیس بێ. مەرجی حەفتەمیان الستر دەبێ عەوڕەتی داپۆشرابیتن. ئه وتسن على المنبر ئینجا ئەوە مەرجەکانیش هەر نۆ مەرجمان باس کرد هەر هەشت مەرجەکە ئەو جارە دێینە سەر چی؟ دێنە مستحباتی خوتبە با بزانین سوننەتەکانی خوتبە چیە؟ دەفەرمێ، وتسن علی المنبر، سوننەتە کەوا خوتبە لە چێن دەربدرێ؟ خەتیب لەسەر مینبەر بیتن. مینبەر دەفەرموون، بکسر المیم ماخوذ من النبر، نبر یعنی ارتفاع، دەبی بەرز بی ها. ئه لەبەرئەوەی پێغەمبەر صلی اللە علیە و سلم کە وتاری دایە لە چەندە وتاری دایە؟ سەر مینبەر دایتی. دەفەرمێ لە شاریحەکان دەرێ سوننەتیش وایە دائیمەن ئەو مینبەرە لە لای ڕاستی لای ڕاستی میحراب یعنی پێوەرەکە میحرابە دەکەوتە لای چێن دەرێ لای نا میحراب دەکەوتە لای ئەوەی چ پێ دەرێن چەپەی بەخۆی دەکەوتە لای ڕاستی چێ مەئمومەکان ئەوانەی کە دانیشتینەوە نیە دەکەوتە لای ڕاستەی وان ئه و هەروەها ئەو بەرزاییەکە هەندێک دەفەرمون با سێ ذیراع بی یعنی سێ پایە هەندێک بەوێ هینە یعنی سێ پایە بیتن و زۆریش هەندێک بە مەکروهیان دایە ئەگەر هاتوو مینبەرەکە گەورە بی جێی خەڵکی بگریتن. ئه ئینجا دوای ئەوەی ئەوەی یەکەمیان لەسەر مینبەر بی ئەو عەلا مورتەفع یعنی شەرت نیە مینبەر دەکرێ ئەگەر نەبوو مینبەر نەبوو شوێنێکی بەرز وتار بداتن ئینجا کەچ چ دەکا ویسلم علی من عند المنبر ئەوانەی لەکن مینبەر سەلام لەوان دەکاتن و هەروەها سوننەتیشە أن يقبل عليهم إذا صعد صعد کە وەسەر مینبەری کرد سوننەت وایە ڕوو چ بکاتن ڕوو لە خەڵک بکاتن یعنی دەکرێت پشتیان تێ بکا دروستە بە سوننەت خوتبە و مخاتەبە وایە کە ڕوویان لە یەک بیتن ئینجا کە چوە سەر مینبەرەکەی ویسلم علیهم چ بکا و جارەی سەلامیان لێ بکات کە چکا پێغەمبەر صلی الله علیه وسلم جابری کوری عبدالله لێ دەجۆرتەوە دەرێ فەرمێ اذا صعد المنبر سلم سەلامی لێ کردن پێغەمبەر صلی الله علیه وسلم ئینجا ویجلس دادەنیشیتن، لە پاش ئەوەی کە سەلامی لێ کرد لەسەر مینبەرەکەی شوێنی خۆی دادەنیشی، ثم یؤذن پاشان چ دەکرێ؟ بانگ بدرێ. وەکو ئێستا دەبێن ها بانگی دووەم وانە کە بانگ دەدرێتن دوای ئەوەی کە سەلامیان لێ دەگا بانگ دەدرێ. ئینجا دەفەرمێ وأن تكون بلیغا دەبێ خەتیب خوتبەکەی بەلیغ بی یعنی گەیەنەر بیتن. وە هەروەها مەفهومە دەبی تێش بگەن نەوە خەتیب هەن بە فەلسەفە قسەی وا بکاتن خەڵکی خوارێ نەزانەوە باسی چاکات نا دەبی مەفهوم بی خەڵکە تێبگاتن و هەروەها قەسیر بی کورتیش بی ئەو قەسیرە دەرێ بنسبەت سەبارەت بە نوێژەکەی. یعنی چۆن ئەو کورتیە بەچ حساب بکەین سەبارەت بە نوێژی؟ چونکە عەمار ڕەحمەتی ڕزای خوای لێ بێ کە ئیمامی موسلیم لێی دەگێڕێت دەفەرموێ إني سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول إن طول صلاة الرجل گوێم لە پێغەمبەر بوو صلى الله عليه وسلم دەیفەرمووی درێژی نوێژی خەتیب و قصار خطبته کورتی خوتبەکەی دەفەرمێ مئنة من فقهه یعنی علامة من فقهه یعنی شانەیەکە لە شارەزایی. فأطیلوا الصلاة نوێژەکەتان درێژکەن واقصروا الخطبة خوتبەکەشتان کورت کەن. ئینجا وإن من البیان سحرا یعنی دەکرێت بە ئوسلوبێکی جوان خوتبە بدەی خەڵکەکە کاریگەریان لەسەر بکات. کاریگەری لەسەر خەڵکدا هەبیتن. ئینجا ولا یلتفت یمینا و شمالا فی شیء منها پێویست ناکە لەوانە هیچ ئاوڕداتەوە ئەو لای یان ئاوڕداتەوە ئەو لای نا باوەڕ نەداتەوە ڕووی لە کێ بی؟ ڕووی لە خەڵک ببیتن. دەفەرموونەوە وەکو چ وایە؟ یعنی دائما ئینسان لە ناو نوێژی حساب کە ناو لە ناو خوتبەی حساب کە ناو نوێژی وانە ناو نوێژی ئینسان نابی چ بکا؟ نابێ ئاوڕ بداتەوە. دەکرێ اعتماد لەسەر شمشێر یان چەک، ئەوڕۆ چەک هەیە شمشێر نیە، بەڵێ، ويعتمد على سيف، دەکرێ سەیفی شمشێرێکی بەدەست بیتن، ئەو عصا دارێک گۆپاڵێک هەر شتێک هەیە ونحوه نمونەی ئەوانەش هەر شتێک هەبێ، چونکە پێغەمبەر درودی خوای لەسەر بێ لە فەرموودەیەک کە ئیمامی ئەبو داود گێڕایتەوە بە سەنەدێکی حەسەن دەفەرموێ انه صلی الله علیه وسلم قام في خطبة الجمعة متوکئا على قوس، قوس یعنی ئەوەی چ پێ دەرێن ئەوەی تیرکەوان یانی بە دەست گرتبووی یان عەسایەکی بوو دارێکی پێ بوو. زانایان دەفەرمونون ئەوە ئیشاڕەتە لە بۆی کە ئەو دینە دەپارێزرێ بە چەک بە سیلاح. هەر کاتێک مسلمان چەک و سلاحیان هەبوو حالیان عزت بوو، بەس کە نەما ئەوجا ئینتیزاریش تکەکە. ئه ولهذا بەڵام بەچ دەستی پێ بی؟ دەرێ سوننەت وایە بە دەستی چەپی بی دەستی ڕاستیشی بۆ نمونە مینبەرەکەی گرتی هەر شتێکی گرتیە بەم شێوازەی ئەگەر هیچی پێ نەبوو دروستە یعنی اعتیادیە یعنی برێ ئە دانیشتن لە نێوان خوتبانە چۆنە؟ دەفەرمێ ويكون جلوسه بينهما چەند بمدەکەی نحو سورة الإخلاص بە مقداری سورەی ئیخلاص چەندە ئەوەندە دابنیشی ئەوە ئیستیحبابەن کە موستەحەبە قیلیش لێ نا واجبە. ئایا قورئان تێدەخینی زکری تێدەکەن یان بێدەنگ بیتن؟ لە هەندێک کتوبا دەفەرمێ باسی ئەو شتانە نەکراوە، بەڵام قاضی یەک لە فقهای ئیمامی شافعی دەفەرمێ ان الدعاء فيها مستجاب، دوعاکردن لەو کاتی قبول دەبیتن. ئه بۆ بەڵگەی چ بەڕێزان ئەوە دائیمە زۆر جار ئەو بابەتەمان هەیە ئایا دەکرێت ئینسان لە مابینی ئەو دوو خوتبانە دوعا بکا و دەست بەرز کاتەوە یان ناکرێتن؟ محەممەدی کوڕی صالحی عوثەیمین ڕەحمەتی خوای لێ بێ پرسیاریان لێ کرد لەسەر ئەو بابەتەی فەرموویتی أما الدعاء في هذا الوقت دوعاکردن لەو کاتە فإنه خير ومستحب خيرە ومستحبیشە لان هذا الوقت ئەو کاتە ما بین الخطبتین وقت یان وەقتە ترجى او ترجى فيه الاجابە ڕەجای ئەوەیە کەوا چیە و خوای گەورە قبولی کە بە بەڵگەی چ ئیمامی مسلم لە ئەبو موسای ئەشعەری دەگێڕتەوە سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول هي چونکە پرسیاریان لێ کرد ئەی پێغەمبەری خوا ئەو سەعاتەی کە لە ڕۆژی جومعە دوعای تێدا قبولە لە چ کاتە چ کاتێکە؟ فەرمووی هي ئەو کاتەیە ما بین ان یجلس الامام الى ان تقضى الصلاة لەو کاتێک کە ئیمام دادەنیشی تاوەکو نوێژ تەواو دەبی. ئیمام چ کات دادەنیشی بەڕێزان؟ بین الخطبتین. ئەو فەرموودەی صحیح ئیمامی موسلیمیشە. بۆیە عوثەیمین ڕەحمەتی خوای لێ بی ابن عوثەیمین دەفەرمێ فعلى هذا فينبغي أن ينتهز الفرصة با ئەو فرسەتە لە دەستە خۆ نەدا فيدعو بين الخطبتين دوعا بکە لە مابینی هەردوو خوتبەتان وأما رفع اليدين بذلك فلا أعلم به بأسا دەست بەرز کردنەوەش لەو کاتە هیچ بەئسم یعنی هیچ بە هەڵەم نەدیتە لأن الأصل في الدعاء أن من آدابه رفع الدعاء يدين چونکە لە ئادابی دوعاکردن چیە ئینسان پاڕانەوەیە، خۆ زەلیل کردنە بەرامبەر خۆ دەستی بەرز کاتەوە، فإن رفع الإنسان يده فلا حرج، هیچی لەسەر نیە ئەگەر دەستی بەرز کردەوە، وإذا دعا بدون رفع يد فلا حرج، ئەگەر دوعاشی کرد دەستی بەرز نەکردەوە هەر کێشەی لەسەر نیە. دەفەرمێ وهذا في الدعاء الذي بين خطبتين، ئەوەی کە لە نێوان چیە؟ هەردوو خوتبەکان. جا کەواتە ئینسان ئەو کاتەیە لە دەستە خۆی نەدا چکەوە فەرموودەی صحیح پێغەمبەر صلی الله علیه و سەرە ئەو کاتە لە دەست خۆتان مەدەن یعنی دەستی خۆتان بەرز کەنەوە و دوعای خۆشتان بکەن ئەگەر دەستتان بەرز نەکردەوە دوعای بکە لەو فەرموودە صحیحە دەفەرمێ لە چ کاتە ئەو وەختە سەعاتەی ئیجابەیە لە دانیشتنی ئیمام تاوەکو نوێژەکە تەواو دەبێ. ڕیوایەتی تریش هەیە دەفەرموێ پاش عەسر و پێش مەغریب ئەوانەشمان هەیە. باشە؟ ئه وإذا فرغ ئەگەر ئیمام لە خوتبە تەواو بوو دەفەرمێ شرع المؤذن في الإقامة مؤذن دەست بە ئیقامەت کردن دەکا وبادر الإمام ئیمام دەست پێشخەری دەکا ليبلغ المحراب تاوەکو دەگاتە چێن دەرێ میحرابەکەی مع فراغی کەنجی بگاتێ لەگەر وێکا قامەکە ئیقامەت تەواو بوو. چ سوڕەتێک بخینی بەڕێزان سوننەتە لە لەو دوو ڕەکعەتە دەفەرمێ ويقرأ في الأولى الجمعة لە ڕەکعەتی یەکەم با سوڕەی جمعە بخینی وفي الثانية لە ڕەکعەتی دووەمی چ بخوێنی المنافقین ئەوەش بە حەدیثی صحیح کە ابن عباس گێڕایتوە ان النبی صلی اللە علیە وسلم کان یقرأ فی صلاة الجمعة سورة الجمعة والمنافقین. ڕیوایەتێکەشمان هەیە کە نوعمانی کوڕی بەشیر دەگێڕێتەوە دەفەرموێ پێغەمبەر صلی اللە علیە وسلم لە هەردوو جەژنەکان و لە نوێژی جومعە بسبح اسم ربک الاعلی وهل اتاک حدیث الغاشیە ئەو قیڕەئەش هەیە. ئه هەتا دەفەرموون باشە جاروها سوڕەتێک هەیە بە کاملی یان هەندێک ئایەت لەو دوو سوڕەتەی بخوێنن هەندێک لە زانایان دەفەرموون ئەگەر هەندێک ئایەت لەو دوو سوڕەتەی بخوێنی ئەوە باشترە لەوە سوڕەتێکی تکە بخوێنی چونکە ئەوانە بە حەدیث تەسریح ئاماژەی پێکراوە چۆن بخوێنی ئیمام بە سڕەن یان جەهرەن دەفەرمێ جەهرەن بە دەنگی بەرز دەخوێنێ وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.